ئەمڕۆ کتێبخانی بێدار لە کلار باوکاری کتێبخانی ڕێنما لە سلێمانی و باوکاری کتێبخانە گشتەکانی کلار پێشانگایەکی گەورەی کتێبیان کردەوە. پێشانگاکە لە 140 بۆ سەرجەم کتێبەکان داشکێنراوە. هاوکات ئەو کتێبانی کە نمایش کراون سەرجەمیان بە زمانی کوردین. خانەی چاپۆخشی ڕێنما بە هاوکاری کتێبخانی بێدار و کتێبخانی کشێنی گەرمیان هەڵساوی منتەشکانی 45 بۆ سەرجەم کتێبەکان نزیکەی 4000 کتێب لە کول دەگرێت. بەماوەی دەوڕەش بەردەوام دەبێت. داشکانەکەشی 45 بە زمانی کوردیە، مو کتێبان بە زمانی کوردیە. وڵای کۆمەڵێکی نەخۆت زانی لێ خوانە کەمێک تەڵای عەربی زۆر کەم بۆتەوە. ئەگەرچی داشکانی نرخی کتێبەکان جێگەی خۆشحاڵی خوێنەرانە، هاوکات نەبوونی سەرچاوەی کتێبی تایبەت بە منداڵان مایەی نیگەرانی ڕێکخراوەکانی تایبەت بە منداڵانە. بەڕێوەبەری کتێبخانی گشتی کلاریش نایشارێتەوە کە نە پێشانگای تایبەت بە منداڵان دەکرێتەوە و نە ئەو سەرچاوانش بوونیان هەیە کە تایبەتە بە منداڵان کە لە پێشانگاکانی کتێبدا نمایش دەکرێن. لە کوردستانە خەڵک ئەوەندە عاشقی کتێب نییە، مەگەر خەڵکێکی نخبە و کەم نەبێت. بەڵام داشکاندن سوودی خۆی ئەبێت، تەنانەت بۆ کەسانی کە نخبەشن و کتێبە خوێنەوە حەزیان لە بواری ڕووناک بیری و ڕۆشن بیریە. تا ئێستا پێشنگاکی تایبێت بە مناڵان نەکراوەتەوە. ئەوەندی من ئاگادارم نەک هەر لێرە لە کوردستانی شتیوانە بووە. سەرچاوی مناڵانی بەڕاستی زۆر زۆر کەمە، چی لە ڕووگۆڤار و لە ڕووی کتێبە دەروونەکان هەیە، بەڵام ئەوە بەعامە. شتێکی گشتیە، زیاتر باسی لە مێر مناڵەکە لە گەنجەکە. بەڵام ئەوانەی کە تابیر بێ مناڵان بەڕاستی زۆر زۆر کەمە، ئەو بایخیشی پێ نادرێ بەڕاستی. ئەوەی من بەبیرم بێ، یعنی ئەوەی تێبینم کردی بێ تا ئێستا پێشانگایەک نەکراوەتەوە. بڵێن ئەمە تایبەتە تەنها بەس بە مناڵ و مناڵ توانێ سەردانی بکە. لە کاتێکە ئەمە خۆی گرفتیەکە بۆی ئێمە مناڵ ئاشنا بکەین بە دنیای خوێندن و بە دنیا سادە و ساکارێکی خۆیان. ئەمە یەکێکە لەو گرفتانەکە هەیە لە سنووری گەرمیانە، نەک ئێستاش لە پێشتری شار هەبووە. بڕیارە ئەو پێشنگایە بۆ ماوەی دەڕۆژ بەردەوامی هەبێ و ئەوە شێکەمین جارە کە کتێبخانەیەکی سنووری قەزای کلاری ناوەندی داری گرمیان لەگەڵ کتێبخانەکانی دەرەوەی سنوورەکە هەماهەنگی ببێ بۆ کردنەوەی پێشنگە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا گرمیان.